خۆشەویستان گەشەپێدان لە چوارچێوەی 22 پرۆژەی سەرتاسەریە خزمەت بە لاوان و قوتابیانی ئەم وڵاتە ئەکات ئاراستەی دروستیان پێ ئاشنا ئەکات لە پرۆژەی بەرەوزانکۆ و پرۆژەی نووری جیهان و پرۆژەی بەهاری دڵان و پرۆژەی تاجی زێڕین و دەیان پرۆژەی ترەوە ئامانجمان ئەوەیە گەنجێک دروستکەین قوتابیەک دروستکەین شانازی باڵای ئەم گەلە بێت دەمانەوێت نەوەیەک دروستکەین نەوەیەکی پێبوو لە مەعریفەی باڵا لە پەروەردەی ڕەسەن لە عەقڵی داهێنان خوازانە هەمووشی بێگومان لە ژێر چوارچێوە و بەیداخی پەیامە نوورینەکەی پێغەمبەری خوا عەلەیهی سەلات و سەلام دڵخۆشین کە ئەم پرۆژەیە لەم شارە ساڵ دوای ساڵ دەچێتە پێش ماشەڵا ئامادەبوونی لەبەرچاوی ئێوە سەلمێنەری ئەوەیە کە ئەم شارە شوناسی ئەم شارە لە ژێر ڕۆشنایی فەرموودەکانی پێغەمبەر عەلەیهی سەلات و سەلام دەچێ بەڕێوە بۆیە دەستان خۆش بێ و هیممەتتان هەمیشە بەرز بێ بۆ ئەم یادانە لەسەر خۆتان بکەنە ماڵ کە ساڵ دوای ساڵ هەوڵدەن ئەم مناسبە جوانانە ئەم کەرنەڤاڵانە زیاتر و زیاتر قەرەباڵغ بێ بۆ ئەوەی لە قیامەتە شانازی ئەوەمان پێ ببڕێ کە لە دوای پێغەمبەرەوە ئێمە ڕێنیشاندەرەکەمان ئەو سەردار و سالارەیە ئەو مامۆستا باڵایەیە ئەو پیاوە مەزنەیە کە ئاینێکی بۆ جێهێڵاین نەهجێکی بۆ جێهێڵاین برایەتی تێماندا خوڵقان زانست بووە بەیداخی ژیانمان بۆیە خۆشەویستان ئێمە جارێکی تر بە ناوی مەکتەبی سکرتاریەتەوە دەستخۆشی لە تەواوی ئەو سپۆنسەرانەشەکەین کە لە پشت ئەم پرۆژە مەزنەوەن ئینشاءاللە ئەم ئاینە ئەم پێغەمبەرە مەزنە شوناسەکەی ئاینەکەی ڕۆژ دوای ڕۆژ دەچێتە پێش چونکە مەلای مودەڕیس فەرمووی هودا بە هەوا ناکوژێتەوە تا فووی لێ بکەی ئەگەشێتەوە تا مەراسیمێکی تر تا پرۆژەیەکی چالاکی و نەوعی تر ئینشاءاللا لە گەشەپێدانەوە بە ناوی مەکتەبی سکرتاریەتەوە هەمووتان بەخوای گەورە ئاسپێرین والسلام علیکم و ڕەحمەتوڵڵا